علیکم. چاکی. احوالت؟ وەزعت کووە؟ باشی؟ سەلامەت یە تو؟ چاکی؟ خوا عەفت کە. مەخدی ولو هەدر مەخدی. بە خودا بێزارم. هەر دەرمێ یەکێک یان بە سەیارەی دەمانچەت پێ نییە؟ ناوەڵە مەغلی دەمانچە پێ نییە من. وەڵا دوو گولەم لێدە لە کۆرم. ناوەڵە مەغدی ئەگەر درێم شاپم بە قۆتە سێ چار شاپم لێدە دەمڕا دەتکوژم. کورە نا وەڵا شاپم لێ مەدە جادر. ئەتوو دەزانی چ بکە؟ ناوەڵە. بە قوربانی ئەو ڕدێن دەبم وەستایەکم لەو پیا کە. وەستای ڕدێنی؟ کورە نا نا وەستای دیواری دیوار. ئەدمار بە قوڕێ نەژیرێ مەغەدی دە درۆ بە من نەگوت. وەڵا بە هەمووانم گوتیە ئەوە بە تووشم گۆ بزانم چ دەبی. ئەمن وەستایەکی پێ دەزانم، وەستایەکی باش، وەستایەکی چاک، وەستایەکی موحتەرەم. ئێ دە بە قوربان بم بابچی. مەغەدی ها. ئەو وەستایە ئەمنم. ئەتوو؟ ئا ئا. کورە وەڵای چ بڕوا ناکەم جار. ئەدی لە عەسکەری و چیم جا دیوارم نوع عەریفی دەکرد. ئێ ئەوجا یەک جار بوو جادر خوا ئەو جارێ نەدەچوو. ئەخە جارشیش کردم تو ئاگات لێ نەبوو. خوا. ئەدی کو؟ ئێ دە باشە جادر دەرێم لۆ نایە ئەو دیوارم لۆ تەواو کرد. وەڵای مەغەدی بەسەر هەردوو چاوم بەس ئێستا بچی یا با بچی یا کورە نا وەڵا ئێستا لەو دەم و دەستەی پێم ناکرێ کاکە. ئەدی کەنجینی؟ وەڵای دەرێم سبەینێ وەرە ئیشەکەم لۆ تەواو کە بە قوربانت. ئەتە برێ سەکەین سبەینێ. چ؟ سبەینێ دوو عەمەلەی چاک. ئێ. دوو عەمەلەی باش. ئێ. ئەم لەگە خۆم دەهیم. ئێ وەڵای جێی خۆتی. قوم و چەمەتۆش لۆ دەهیم. کورە قوم و چیمەنتۆ و چگلمان هەیە بە قوربان. ئێ دە باش کاکە ئەمە سبەینێ ئیشاڵڵا لەکە دەتوومە. ئەخە بابزانم کەنجین دێت و. سبەینێ سەعات 3. جادر هەنی وەشەوە مارت خرانەبی. کاکە سەعات 3:30. کورە نا نا جادر بەخۆی 4:10 4:15 مەلا بانگەتن. ڕەحمەت لە باب سەعات 5 5:30 دەست بە ئیشێ بکەی مەمنون. کورە لەکنەم 5 نێڕوانە. ئێ بە قوربان ئەتوو خەمی وەت نەبیتن ئیشەکەم لۆ تەواو کە کوی برێ خزمەتت دەکەم. بەس مەغەدی کێشەکەی کێشە. چییە جادر؟ کاکە ئەمە دوو عەمەلەم هەیە ئەو دوو عەمەلەیەش ماریان بە قوڕێ نەژرێ 24 سەعاتی خوای دیناری ئەحمەڕیان لە بارچیدا نییە. باشە کاکە پارەی عەمەلەکانیشت دەدەمێ بە قوربانت. ئەتۆ دەرێم پارەکەی منیش بدە ئی من نیوە بدە ئی منیش کێشەکەم هەیە لە مارێ ئێستا پیرێژن چای بە مکەی برێم ئیشم گرتێ دەرێ بۆ نییە وەچی پارەکەم پێ پیشاندە باوەڕم پێ دەکەم. ئەوە پارەی عەمەلەکان وەچی نانەکەشمان خوارد پێکەوە پارەکەی دیشت دەدەمێ. تا دەڵا هیچ ئیشم بە تو نوام دەڕۆم. ڕاوە ڕا مارت خرانەبی ئێستا چی نانەچی لە کنەمە دەخۆین و ناوی خوای لێ بینە. دەرێم مەغەدیت ئەو نانێ هەگرە لۆ سبەینێ ڕوانی. کورە سبەینێ ڕوانێش دەبی و ئێستاش دەبی بڕۆ. مەغەدی لێم گەرە سبەینێ سبەینێ. نا نا. ناخی ناخۆ. بە خوای دی. بابا خسەر ناخی. ئەخوای دەگەڕێ. سون مەخۆ ئەگەر خاتر خوتری من دەوێ دەگەڕێەوە. باشە کاک. چاوەکەی من بەخێر بێ. چاوەکەی من. چاو. چاوێ بگەڕێ بگەڕێ عیبە. بەخوا بابا دەستی مەغەدی دی چەورە. خوا هەر ناگر دەستی گەورەیە. کاک جادر. ها کاکە ها. دەرێم بە قوربان بم لە فکرم نەکەی. کورە خەمی ئەوەت نەبی نەبی. کورە ئامانە جادر. بڕوا بکە مەغەدیت دیوارەکەت لۆ دەکەم کەلانێ لەسەر بکە. ئا بە قوربان. خەمی ئەو شتەت نەبی. گەلە بەخێر بێ. مەغەدی و لە پلوها گەورەیە. کورە دەرێم تۆ قەچ بکە. چاوەکەمی چاوەکەمی. والله دەگو قاپەکەی نێڕوانێ لە پل. ئاه. چاوی منی چاوی منی مەغەدی. سەرسەرێ منی سەرسەرێ منی خەمی ئەو شتەت نەبی نا جادر. یا الله یا الله. ئەو سیروا ئەوە توی؟ وەرە تو خۆ دەوە ئەمە کۆرە کرد چ کرد؟ والله نەمزانی. سیروان ئەوە لۆ ها مۆنی مۆن. مون دیارە؟ ئەرێ وەڵا لۆ خێرەوە. لێگەڕە لێ. لۆ دێتە پێم برێ. بەخوا لێگەڕە لێ. ئێدی مشی برات نیمە؟ کورە بە قورئان مشکلێکم لێ قەومایە بەس کورە لێگەڕێ. مشکلێ چییە؟ بە قورئان پێم دەرێ. لێگەڕێ لێ. بە قورئان پێم دەرێ بە قورئان پێم دەرێ. پێ دەرێ ئەخە پێم دەرێ. بەدە پێ دەرێ. بە چاوی تو پێم دەرێ. کورە ئەوە خێزانەکەم نەخۆش. خێزان نەخۆشە؟ ئەرێ بە قورئان. چیتی؟ کورە چیتی؟ ئافرەت چیتی؟ ئەدی لۆ بە من ناری کاکە؟ بە تو ناقەتێ. لۆ بە من ناقەتێ؟ کورە بە تو ناقەتێ جادر. ئێ مشکلە چییە؟ ئێستا ئەمە مشکلەوە ئەمن ئیشم بە سارە دێ سارە نییە بچ بمە شاری. سارەت دەوێ؟ ئەدی سارم دەوێ. ئێ وەرە سیرجەکە لە مارێ بڕۆ سارەکەی من ببە. خاسی سارە یا؟ ئەدی ئەمە سارەم هەیە کاکە. کەنی کڕیت؟ کورە خۆ بەچی خەڵکی نیمە لەکنە عالەمە بیرم سارەم هەیە خەڵکینە وەرن سارەم هەیە ئەم لەو تەبیعەتەم نییە. سارە دێ ئێستا؟ وەرە ئێستا بت بم یاڵا با بڕۆ. کورە نا ئێستا درەنگە وەختەکەش ئێوەی نییە کاکە سبەینێ دەچین لێگەڕ. کاکە ئەگە مردنی خواتیانە بێ ئەمن سبەینێ سەعات 3 لەکن مارم بووم. سێکەینێ؟ 3 سبەینێ. کورە بلێ 3 شەوێ هێشتا زووە زوو جادر سبەینەکەی دەچین سبەینەکەی. کاکە والله نات بم. لۆ ناچین؟ وەڵای کاکە ئەو ڕاستی بی سیارەکەم 3-4 ڕۆژە ڕاگرتیە ئەو سیارەش قەترەی بەنزین تێدا نییە. هەرە بە بەنزینی؟ هات بە بەنزین کاکە بە چی دەڕۆ؟ تفی تێ ناکەم ئەدی بە چی بڕوا؟ کورە ئێستا پارە دەمی بڕۆ 20 هەزارەکە دەمی ڕاست فول کە باشە. چای منیە تو چای منی. ئەنە سبەینێ چاوەڕێت دەکەم تەواو. تو ئەم سمێ سەعات عەبت و چارە پێش نکوانم کۆم باشە براکەم. پێش دەکەی دادنیشا تا تو دێ. ئەی بای با. دەبڕۆ خوال دەگەم سەر چایم سەر چایم. دەور دەری مامۆستا ئێستا مامۆستا دایتێ بەر دەست نوێژان شرف شرف شرف. ئەویش گوتی یا الله. السلام عليكم سلام. استغفر الله استغفر الله. ناوی استغفر الله. بەخێر بێ سەر چاوم. خاڵت باش مامۆستا. کوی کاک جادر. باش مامۆستا. باشی بەخێر بێ سەر هورد و چاوم سەر سەرم. چاو ساغ یاڕەب. مامۆستا ئیشاڵڵا هەموومان براینە لە دین. آمنا بالله آمنا بالله. ژنەکان هەموو خوشکمان و ژنانی ژنی خۆمان لێ دەرچی ئیشاڵڵا مامۆستا. وەڵاهی مامۆستا ئەوەی ڕاستی بی لۆ ئیشێکی خێرێ هاتیمە. ئەتوو ئیش ئەمن لە خزمەت دایمە. مامۆستا ئەوڕۆ چەند شەمە؟ ئەوڕۆ پێنجشەمە. ڕەحمە لە داک و بابت. ئەی جومعەی چەند شەمە؟ جومعە هەر جومعەیە. جومعە یەعنی خوتبە؟ خوتبەیە بەڵێ. ئەی ڕەحمە لە داک و بابت. وەڵاهی مامۆستا ئەوەی ڕاستی بی ئەم دزیم لێ کرایە. دزی؟ ئا بەڵێ. لا حول ولا قوة ئەی ڕوویان ڕەش بێرێ وەڵڵا. یەخوا ڕوویان ڕەش کە مامۆستا هەرچی ئەشیا بوو بردیان. سەیارەیان برد مامۆستا قاپ قاچاغیان برد بڕوا بکە مۆبایلەکەشیان لێ بردم مامۆستا. مۆبایلەکەشیان لێ بردی؟ وەڵا مۆبایلەکەم دیتەوە مامۆستا. وەڵا مۆبایلەکەم دیتەوە مامۆستا مۆبایلەکەم دیتەوە الحمدلله. معجزەیە معجزەیە. ئەرێ وەڵا مۆبایلەکەم دیتەوە بەس مامۆستا خێزانیشم فەقیرەی دزەکان بە دوومان کەتن شەوێ ئەمە هەر هاتین خێزانیشم چووە سەربانی دزەکان بەرپێنیان دا خێزانم وەڵا خێزانیشم سەرا و سەرا بەعادی کرد کو سەری بەعادی کرد هەر قۆزی کردە سەر پێیان ئەجە سەرمان دووریەوە تقریبا 33 تقریبا دووریتەوە. سلام علیکم. باش مامۆستا گیان. بەخێر بێ براژن باشی ئەحوالت چۆنن باشن؟ دەستت ماچ دەکەم بەخێر بێ سەرچاوم خوشکی گەورەم. باشی ئەحواڵت جابر دەبا بڕۆینەوە. ئەرێ براژن بەڵێ دەڵێن دەڵێن ئەوشۆ دزیتان لێکرایە هیچیان نەهێشتیان مار و هەموو شتیان بردینە خێرە وایە؟ دزی لە ماڵی ئێمە لە ماڵی بەڵێ ئا حەرام دزی چی جابر؟ مامۆستا ئەوە کە سەری بە عاردی کرد شتی لێ بیبێستەوە. ئەی دەرێ تو 37 قەڵ سەر دوورایتەوە و نازانم چی. ئەیەڕۆ جابر؟ نازانم خۆ ئێستا کە ئەوە نیوەی مێشکی خۆی نییە ئی کابرایەکی ئەی دەرێ سەیارەکەشیان لێ دزینە وایە؟ سەیارە؟ سەیارە ئا. جابر ئێمە کوا سەیارەمان هەیە؟ دەرێ کا سەیارەمان هەیە نازانی ئێستا بیرێ مێردت کردی دەرێ نا تازە چیژم نازانی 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 نازانی. دە بڕۆ با بڕۆینەوە جادە دەی شتەکانم کڕیوە با بچین بیبەینەوە دەی. ها ژن بە زەلامی دەرێ با بڕۆینە مامۆستا عەیبیشە ناو کوردەواری خۆمان. ئاخر شتم کڕیوە بارەکە قورسە با بیبەینەوە. شتی کڕیە دەڵێ وایە. دەرێ بارم قورسە مامۆستا جێ لێس دەرێ نازانم. دە بڕۆ دە با بڕۆین دە بڕۆ با بڕۆین. ئەو مێشکی کابرایەکی تێمان نیە قسەی گوتمان دوای دەدەینەوە. دە بڕۆ با بڕۆینەوە جادە دە با بڕۆین. باشە باشە ئەتو بڕۆ ما دێمەوە. دە بڕۆ. خەیرە تو بڕۆ وا دێمەوە. دە مامۆستا گیان خوا حافیز. خوا لەگەر خوشکی من. دەبی لەبەر خوا لەگەر. قسە لەگەڵ مامۆستا. بەرێ. وەڵای مامۆستا گەر لە مزگەفت دەنگ و باسێکمان لۆ بکەی برێ کابراکەی فەقیرە ئەی وەزعی وایە بەس تخوا نای من مەدە باشە وا بکە. ان شاء الله بە حەول و قوەتی خوای وەڵاهی زۆر خوتبە هەیە نیە پارەی خرج دەکەن و ناویان دێنین گوناحە ئەو شتە زۆر خراپە کابرا خەجاڵەت دەبی شەرمەزار دەبی. مامۆستا بەس تخوا یعنی ئەگەر پارە و مارایینە هەزاری مەزاری ئەوانی وەرمەگرێ باش یعنی ماوەی کە لە سیسلێکی کەمتر نەبی. ان شاء الله بەتەمای خوای خێر هەر خێرە ئەگەر هەزار بێ ربع بیتن هەرچ بیتن. ئەگەر هەزارەکانی ساڵغ و ماڵغیان پێوە بیان دوو ڕەقەم بوو لێ وەرمەگرە بلۆ چمەوە ان شاء الله ان شاء الله کراوە کەچەرەکانی زۆر باشە ان شاء الله باش سەرچاوە نا نا مەگری مەگری بەتەمای خوای نای خوای بێ نای خوای بێ ئای ئای نای خوای بێ دێ بڕۆ شەیتانی بەڕێز کەن سبەینێ جومعەی لۆ دەکەم بڕۆ نای خوام نای خوای بینە کوڕ زۆر ئیشاڵڵا ئیشاڵڵا دەبڕۆ باشە دەبڕۆ خوا حافیز دەبڕۆ لا حول ولا قوة إلا بالله. جادر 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 کورە هەستە دەرگایە هەستە بزانە کێوە سەعات هەشت و نیوی بەیانی هەستەی هەستە دەرگایە دەرگا دە قوربان بزانین چ بکە ئەگەر بەغدی بوو یا سیروان بوو ئەگە هاتە ژوور هەرچی گوتم ئەتوو بری وەی باشە لۆ لەبەر چ ئەتۆ تو بۆ بری ئاخر نەبی هەبێ نەبێ دیسان درۆت کرد دە بڕۆ کچێ دە بڕۆ دەی دە باشە یانی نایە دە تۆ نا ئەرێ بڕۆ بڕۆ بینە بڕۆ. ئەرێ جادر چوو نە وەستا نە شاگرد یەک نەفەری لێ نییە سەیشی. ئای مەغدی چ ئاگات لە منە تۆ. مەغدی تو لە من ناپرسی مەغدی مەغدی نارێ بزانم زەلامە چی لێ هاتیە مەغدی مەغدی نارێ بزانم کابرای لۆ لێ هاتیە مەغدی مەغدی نارێ بزانم کابرای لۆ نەهاتیە مەغدی هەر کەسە لۆ خۆی هەر کەسە لۆ خۆی مەغدی ئای. ئێ باشە چ لێ هاتیە جادرە تو؟ مەیاس مەیاس چ بووە؟ نەخۆشە. نەخۆشی چ دە پێم برێ دە تێم بگەینە. بریار نەخۆشی بایێ. کاکە ئەمە سبیانێ هەستام. ئێ. تەمەشام کرد سەعات سێیە. ئێ. چاوەڕێ مەلام کرد ئەوە هەتا مەلا گۆتی اللە اکبر. اللە اکبر. مەلا بانگی دا دەستنوێژێکی چاکم وەرگرت. خوا قبوولی کا. با پیارم هەستام نوێژەکەم کرد. بەڕێکەتم لۆ سەر ئیشی تو. ئێ. عەمەلە و مەمەلەم خڕ کردەوە و خەفتە و مەفتەمان گرتەوە جوان ئاها بلوکەکمان هەرگرت. بلوکی یەکەمم دانا. بلوکی دووەمم هەرگرت. بلوک سوڕا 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 بلوک لۆ لە ئەوە قاچم کرد وای باب قاچ گۆتی شەرق مەغەدی قاچ گۆتی قەرب قاچ گۆتی نرچ ئیدی بووە سێ چار پارچە. هەر ڕاست بۆتە خۆ. ئەبوویتە خۆ. ئا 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 قاچ ئەوە. ئەوە لێ. قاچ ئەوە. ئەجا ئەمن دەستی بەیتاریشم هەیە با. نا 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 دەستی لێ نەدە بە قوربانە نا خۆم هینامەوە. خۆی هێناتەوە. هینامەوە ئاوا جا خڕم کردەوە لێ جەمەدانێکی زیادم پێ بوو تێم ئارا لەگەڵ نیتاقەکەی تەندم کردەوە. ئەدی باشە جادر پێم برێ ئەو ئیشەی من کەی تەواو دەکەی کاک. ئەو ئیشەی تو وەڵایی مەغدید ئەو ئیشەی تو بە ملمان داهاتیە ئەرێ درێ مەیاس ئەتو چ بڕ لێی دەزانی؟ وەکو چی؟ ئیشی دیواری؟ هی مام مەغدید؟ ئا؟ قیچێک. دەرێم کاکە وەستام مەیاس بێ. جادر لۆ ئەمن دیارە مەکینەی دورمانم هەیە وەستا مەیاس بێتن ها؟ ئەیەڕە لۆ ڕازینی مام مەغدید بۆ خۆی سەرپەرشتی ئیشەکان ئەکا. چ عەیبێکی کاکە؟ نا نا. سلام ئەی ئەو شتە ڕەشە چیەوە؟ ئەو شتە ڕەشە چیە جادر؟ یەک دەمە دەرکەی دەم کەس دەرکەی ناکاتەوە بەسەر دیوار تێپەڕ بوومەوە. کورە دانیشە دانیشە کاکە. ئەوە دانیشتم. کاکە تۆ ئاگا لە وەزعی مە نییە تۆ. چ چ لۆ. نارێ بزانم ئەو کابرا لۆ تاخیر بووە سیروان. ئێ لۆ تاخیر بوو. ئا دە دە ئەو هاورێ کاکە. ئێ لۆ تاخیر بوو دەی. ئێ کاکە من ئەو تۆ من نەخۆشە. زۆر نەخۆشە. کچێ بریا نەخۆشیش بایێ. کاکە ئەمن سبەینێ هەستام سەعات حەفت و شتەک بوو. ئێ. بە پەلە پەلە سورفم لە سەیارە دە دەقەی سەیارەم کردەوە ئەمن سواری سەیارە بووم ئاوها دەرکەم ڕاکێشا لۆ دەرکەی نیبەتی بە قاچم نەکەت قاچم بەجێ ما سیروان قاچم گۆتی شەرق سیروان قاچم گۆتی قەرق سیروان قاچم گۆتی مرچ قاچم بۆ هەزار پارچە. ڕاوە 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 لە 950 بەجی بێنەتەوە ئەدی ئەتو دەنگۆ بلۆکم پێکەتیە. ئەوە. ئاخر بە سەیارەکەی خۆمان. بلۆکێک ڕاست بەر بۆ سەر قاچ. ئەوە هاتم لە بلۆک هاتم لۆ کنیشەکەی دوات عەمەلەکان دابنێم دیوارەکە بلوکەکە بەر بووە لە ناو جامیات و شوێنی بلوک ڕا بە قاچ. بە قاچ کرد. ئەوە. کا سارە چێ دەرێ ئێستا. سارە وا لە پێش دەرکەیە. کورە تازە سارە هیچ نەک لە پێش دەرکەی سارەی چ. لە فەرعەکە بوو. لە فەرعی کوێ؟ ئەم پەنایە. کاکە کاکە فەرعی چ؟ وەڵا هیچ سارە لێ نەبوو ئەرێ وەڵا قسەی تۆ برا. ئەرێ وەڵا سارە نیە کاکە خۆ من درۆی ناکەم. دەبێ فەتاح نەیبردبێ. سارە پێش دەرکەی نەبوو؟ کورە نا. نا کاکە نەبوو. ئەم بۆ بڕای سارە. ئەرێ وەڵا. باسم بکەم بزانم بۆیە بزانم سیارەی نییە سیارەی نییە ئەرێ ئەوە سیارە نییە ئەوە ئەوە سیارە. تا سارە. تا. تا فەرموو. ئای کا سیارەکە بە قورعان لیان دزیمە. چی دزیتی؟ ئەتنەت بدێ سیروان. ئەمە دزیتە؟ ئا؟ گوتم لەخوا کورە عەیبە عەیب هەتا کەش درۆ دەکەیت ها؟ عەیب ناکە تو سارت هەر نەبووە نا. کورە کوشتارم بۆ سەر سیارەکەم شینێکی مەلە و پەمبەی مەلە مۆر بوو. قاوایش بوو. یەک لایەکی. خەڵک تێدا بوو. ئا. کورە بەسە بەس کورە لە درۆی مەکە. کورە هەی درۆزن شەرمت بەخۆ نییە کا قاچشکایە. ئەی بابە دوو قاچ و سوڕە ها قومپانم لە شوێندرا. سوڕایە. کورە حەز شەرمت بەخۆ نییە کورە. تۆ با قاچەکە دیش نەسوڕێنەوەستەوە. کورە شەرمت بەخۆ نییە کورە. ئەتو بەس پێم برێ کەجین دەبێت پیاو پیاو ها؟ ئێستا ئێستا کورە عەیب ناکرد درۆی دەکەی یانی ئێستا من خێزان دەیت شەلەل بوو دەیوە چی لێکرد. لێ چونکە کاکە ئیشەکە هات تازە ئیشەکە. باشە ئەو دیوارەی منت لۆ تەواو نەکرد دیوار. دیوار؟ ها؟ تەواوی دەکەم تەواوی دەکەم. کەش تەواوی دەکەی؟ با قاچم چابیتەوە. ئەی عەمرت نەمینێ ئەرێ وەڵا شەرت بی یەک دیناریشم لێت نەوێتەوە گەردەنت خۆش و ئازابی بەس لۆ خۆت قیچەک ببە پیاو پیاو. نابتە پیاو نا ئەوە. کورە کورە بڕۆ هەی. بەسە بەس زۆر زوومە دەوە عەیای بردم بەسە توش بەسە قوربان. لێگەڕ لێگەڕ بڕۆ بڕۆ لێگەڕ بڕۆ. عەمرت نەمینێ مەغەدیت ئەگەر 20 هەزار لەکنە من لەکنە من نەبی توان بکەی بۆ زوون پێ بدەی ها لە پێ چاو کابرا عەیای منی برد بۆ 20 هەزار کەم لەسان. وەڵا کاکە لە سایەی ئەو درۆزنەی خانەی من تەواو نەبوو. لۆ؟ ئەدی سیروان پیرێژنەکەی تو چی لێهاتەوە؟ وەڵا پیرێژنەکەی من چی خانەی تو ئێستا تەواو نەبووە. توخوا ئەرێ بەخوا. سەلامەت دەبی ئیشاڵڵا. بەتەما ئەو درۆزنەی. سلام علیکم کونا باشن. بەخێر بێی. سەلامەت بی. ئەلو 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 مونی مون مون. هێشتا هاتوو قسان دەکەی توخوا. ڕئیسەک بوو بوو. سیروان مدارت کونا. کورە جا حەق بارێ پس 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 پس. وەلێ وەلێ وەلێ. لۆ کاکە مندارە مندارە هەڵێ نەکەم. کورە دەست نەخێ. چ؟ دەست نەخە مندارە. چی لاقە لەسەر تۆ؟ منداری تۆ ها؟ مندارە منێ بەس کورە دەست. بە قورئان وەش تووشی ڤایرۆس دەبی تووشی درۆ دەبی وەچ. قسەی قۆڕ. ئەرێ وەڵڵا. بعاد دوێکان لە من دیتی ها؟ نا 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 وەڵڵا یەک خزمە بوو لا خانەکە ئاو بیباتن. ئەو ئەوە قەزێک بوو هات هات قەزێک بوو هات. یە منش قەزێک بوو. ئەی ئەی تو وەڵی توش قەزیە بوو. قەزیە بوو قەزیە بوو هات. سیروان ها بە چاوی تو بابم هەزار ڕەحمەتی لێ بی هێشتا مابوو ئەوە نییە ئەوە دەیگۆ بابی وەی زەلامەک بوو سندت بەسەری بخوارد بە بەڵام نازانم ئەو میکرۆبە لە چێ پەیدا بوو. لۆ میکرۆب لۆ چ عەیب مێ کاکە عەیب عەیب. بابا بابا ها. مارم داکمان هەوستان چ؟ هەوستان داکمان مار ماگرتی بردوە؟ ئەتخوا ئەرێ وەڵا. قوربون بەسەر کاکە مار ماگرت وەرە یارمەتیم دەدەی کاکە دەی بڕۆ، بڕۆ، وەرە کاکە دەی بڕۆ، بیکوژێنە، بڕۆ. ماتان بقورن. بڕۆ. مامە غدید بام کو باوەڕی کرد. وەڵا بابا توش وەکی بابت هاوێشتت ئەوەیە دەرێ جیا لە سەپنجی خۆی دەڕۆ.